سمایلاوا ناوچەیەکی کوێستان زەمینە. بەهۆی هەڵکەوتە جوگرافیاکەیەوە چوەتە قوڵایی خاکی ئێرانەوە و سێ شاری ڕۆژهەڵاتی کوردستان دەوریان داوە. مەریوان لە پێشەوە و بانە لە شانی ڕاستیدا و سەقزیش دەکەوێتە پشتیەوە. سمایلاوا کۆتا دێی باشووری کوردستانە. نزیکەی 63 کیلۆمەتر لە شارۆچکەی پێنجوێنەوە دوورە. هەردەکانی هەوارە بەرزە و مێرگە گەورە و قۆزڵ دەوری دێیەکەیان داوە و سروشتی کوێستانی و بوونی سەدان گوڵ و گوڵزاری جیاواز زەمینەیەکی لەباریان ڕەخساندووە بۆ پیشەی هەنگەوانی. حاجی محەمەد و جەمالی کوڕی دوو زەحمەتکێشی سمایلاوان. ساڵانێکە پرۆژەیەکی هەنگەوانیان لە سەر زەویەکەی خۆیان بنیاد ناوە و ئەمڕۆ وادەی بڕینەوەی هەنگوێنی ئەمساڵیانە. چاودێری و پشکنینی ڕۆژانی ڕابردوویان مژدەی بەرهەمێکی باشی پێداون. ئێستا کاتی هەڵدانەوەی سندوقەکان و هەڵاوێرکردن و جیاکردنەوەی شانە پڕ هەنگوێنەکانە. هەنگوینی ئەمساڵ لە چاو ساڵانی پار و پێرار باشترە، ئەمەش نمونەی هەنگوینی ئەمساڵە، شانەی تەکس و جوانە، یانی خەتمی کردووە هەنگوینەکەی، ساڵان نیو شانەی خەتمە کرد، شانەی ئەمساڵی جوانترە لەوی پار. جارێ دە دەربێنە کاکە. ماشاءاللە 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 ئەم جوانتر. خۆمان کردۆتەوە ئیشەڵا خەریکی جێبەجێکردنین ئەیبەینەوە لە ماڵەوە ئەم جارەی کەنە قاپەوە. بابە ئینەکە قاڵینەکە بکەی سندوقەکە. یا اللە خوایە گیان بە ئیزنی تۆ ماشاءاللە ماشاءاللە خوایە گیان بە ئیزنی تۆ. حاجی محەمەد بە سوپاسگوزارییەکی زۆرەوە بەرهەمی هەنگوینی ئەمساڵ کۆدەکاتەوە و بۆن و بەرام و چێژی ئەمساڵ بە نموونەیی دادەنێت. هەرچەندە جەمالی کوڕی سەروکڵاوی خۆپارێزی لەسەر کردووە، بەڵام حاجی محەمەد پشت بە ئامرازەکانی خۆپارێزی نابەستێ و دەڵێت، جەستەم بەرگری بۆ پێوەدانی هەنگ پەیدا کردووە و ئازارم پێ ناگەیەنن. تەقریبەن دەوری 120 دێیەکین لەم مەنتیقەیە کشاوینە ناو ئێرانەوە، بەڵام شوێنەکەمان شوێنێکی کوێستان زەمینە، شوێنێکی فراوان و دارستان و پاک و خۆش بۆ هاوینە. هاوینە گەرما نییە، هاوینە هەنگ باش دەژی تیایا. ساڵیش کەوتووە، ساڵ هەیە هەنگوین باشە، ساڵیش هەیە باش نییە. بۆ نموونە ئەمساڵ یەکەم ساڵمە لە چوار ساڵا ئەم هەنگوینە نەبووە، چوار ساڵ ئەم هەنگوینە نەبووە، بەڵام ئەمساڵ باشم. لە ساڵی 1998 کە هاتینۆ ئەم دێ، دوو هەنگمان هێنا لە لای خاڵم لە چەرمەگا لە پلورەیا بوو ئەو کات، دوو دانەیانیان لە 98، لە 98 ئیتر ئەو دوو دانەیاینێ بۆ ساڵی داهاتوو بوو بە سێ چوارێ کە ساڵی 99 کە یانی پێش 2000. بۆ ئێستا تەقریبەن نزیکەی 19 ساڵە ئێستا گەشەمان پێیاوە ساڵ بە ساڵ زیامان کردوە بۆ ئێستا نزیکەی 350 سنۆ هەنگ. ئەو دەنکە ئەو دەنکە شای هەمووی هەنگەکانە هەمووی بە ئەمری ئەو تەنیا مێشە هەنگە ئەجوڵێتەوە یەعنی یەک دەنک نیە بە بێ ئەمری ئەو بجوڵێتەوە. ئەوەی سە پایزە ها بچووکە بەڵام بەهارە بەقەی سەرە پەنجەیەکی لێیە بۆ بەهار خواردن زۆرە لەوەڕ زۆرە ئیسێ لەوەڕ. تایبەتمەندیی هەرە باشی ئەم پرۆژەیە ئەوەیە کە لە ناوچەیەکی دوورەدەست و چۆڵەوانیدا بەرهەم هێنراوە و کەمترین زەوی کشتوکاڵی لێیە، ئەمەش یەکێکە لە مەرجە سەرەکییەکانی بەرهەمهێنانی هەنگوینێکی باش. پرۆژەکەم لە 100 مەتر تەواو بووە بە رەسمی کردوومە 6 ملیۆنی حکومەتم بۆ وەرگرتووە تەقریبەن ڕعبێکی ماوە بیەمەوە کەی ترم ماوە تۆ بەیوام ئیشەڵا ئەگە خوا ئیدات با ئەوی تریش هەرە گێڕمەوە بۆ حکومەت و پارەم لا نامێنێ. مێو دوو نەوعی هەیە مێوێک هەیە بەس خۆی دروستیاکا هەنگەکە هیچ مێوێکی بۆ دانانرێ یەعنی هیچ شەمعێکی بۆ دانانرێ تەنها دارێکی تێکرێت بە ئەندازەی دوو بازنگە خۆی لە ناویا وەکو شانەی ناوداری ناوشاخ هەڵیەبەستێتیایە بەبێ مێو. مێوێکی تریش بە شانەکەوە لێ ئەدرێ بە جیهازێکی کارەباییە ئەو مێوەکە دەستیە یەعنی دەستکردە ئەو دەستکردەی بۆ دائەنرێ لەسەر ئەوە شانە دروست ئەکا و هەنجوینی تێ ئەکات. فەرقەکەیان ئەو مێوەکەی تەنکتر و ناسکترە ئەم مێوەکەی ژیڕتر و ئەستوورترە. مێو هەیە دروستکراوی مەعمەلە مادەی پرۆفایلی تیایە پرۆفینی تیایە ئەو مێوە باش نیە بەس ئێمە یان بەعزە هەنگەوانێکی تر هەیە مێوەکە لە هەنگەکەی خۆی دروست ئەکات چۆن؟ هەنگەکەی کە هەنگوینی لێ ئەسێنێ شانەی ڕەش هەیە ئەم شانە ڕەشە بە جیاز جیازەکە پێڵێن فەڕاس هەنگوینەکەی لێ ئەسێنرێ کە هەنگوینەکەی لێ ئەسێنرێ شانە ڕەشەکەی ئەمێنێتەوانێ شانە ڕەشەکەی لە ئاوی گەرمە و بە ئاوو بە ئاگر ئەیکوڵێنی تا ئەچێتە ئاستی کوڵانێکی تەواو ئەمجا دای ئەڕێژی لە تەنەکەیا هەچی مێوێکی جوان بێ زەرد بێ سەرەکەوێ هەچی خەڵتێ بێ ژێرەکەوێ و فڕێ ئەدرێ ئەو مێوە زەردە دووبارە ئەکرێتەوە بە قاڵب و ئەکرێتەوە بە مێو و ئەیرێتەوە بە هەنگەکە. ئیسە ئیتر ئەمە پێمان ناوەتە مەسەلا مانگی نۆ ئاخریەتی هەتا مانگی یانزەش ئەم هەنگە بمێنێتەوە قەیناکە ئەمساڵ ئەمساڵ بۆ ئەمساڵ شیلە زۆرە هەر ئیسەش خۆی خواردن هێنێ ئیسەش خۆی هەنگوین دروست دەکا تا مانگی یانزەش قەیناکە فەقەت لە مانگی یانزە بە دواوە ئەم هەنگە ئیتر ئیدارەی نییە لێرە دەروژوور نییە لە ژوورەوەیە ئەمجا ئەگە ساڵەکەی بەفر بێ و سەخت بێ و ببەستێ هەنگی زەعیف نامێنێ بەڵام لێرە تا مانگی یانزە باشە لە مانگی یانزە بە دواوە ئەم هەنگە ئەگە باری کەی بۆ گەرمیان لە گەرمیان تا مانگی دوو زۆر پێش ناکەوێت بەڵام لە مانگی دوو لەو شوێنە کە ئێمە بۆیە بین وەکو مەنتیقەی کەلارە ئیتر لە کەلار لە خواری کەلار لە پشتی کەلار لە شانی کەلار لە هەر شوێنێکا داینێن خوا بۆمان کا و جێگەمان دەستکەوێ لەوێ گەرمەسێرە لە مانگی دوو ئەوان چلان نامێنێ چلان نامێنێ ئیتر لە مانگی ئەوانە کە چلان نامێنێ هەنگ ئێمە بۆ پێشەوە ئەڕوا یەکسەرە ئەو سنووقە کە ئێمە بە چوارشانۆ پێشانۆ ئەیبەین لەوێ ئەبێتە حەوت ئەبێتە هەشت ئەبێتە نۆ ئەبێتە دە ئیتا ئەمجا ئەبێ پورەی لێ جیاکەیتەوە بەڵام لێرە وا نییە تاکەی لێرە وا نییە تا ئەکەوینە مانگی چوار لێرە هەنگ لە مانگی چوارا تەشەنە بەرەو ژوورەکە تا مانگی چوار هەنگ لێرە تەشەنە ناکا لێرە شیلە نییە لێرە ئەو گوڵە زۆرە خۆ گوڵ هەیە بڵێ عەرز تەڕە بێ گوڵ هەیە بەڵام گوڵ شیلەی پێوە نییە گوڵ گوڵی ناسکی بەهارە کە سارد بێ شیلەی پێوە نییە شیلە بە گوڵی هاوینەوە هەیە کە گەرمەکە. خۆی شیلە بە گەرما پەیا ئەبێ بە ساردی پەیا نابێ. ئەوە دایکیانەوە گەڕێ هێلکە دابنێ. ئەوەی سێ هێلکە دانێ ئیتر مەوسومێتی لەیسێ بۆ لا دوبارە دەست ئەکاتەوە بە هێلکە دانان چاو لێیەتی ئەو مەلیکەیە. ئەو مەلیکەکە دوبارە دەرکەوتەوە ئەوەت. تەنها ئەو دنکەی تیایە کە دایکە بێ. ئەو دەنکە ئەو دەنکە شای هەمووی هەنگەکانە هەمووی بە ئەمری ئەو تەنیا مێشە هەنگە ئەجوڵێتەوە یەعنی یەک دەنک نیە بە بێ ئەمری ئەو بجوڵێتەوە ئەوەی سێ پایزە ها بچووکە. مەسەلەی شاژن و هەنگ، هەنگ بریتییە لە سندوقێک کە بریتییە لە دە شانە هەنگ کە لەناو ئەم دوو سندوقەیا هەیە، ئەم دە شانەیە لە مەوسیمی بەهار بە دواوە تا نزیکی پایز هەر دە شانەکەی پڕە لە مێش و لە هەنگ و لە هەنگوین. لەو مەوسیمانەیا لە جستانانا کەمە بێتەوە بۆ سەر پێنج شانە. ئەم کۆمەڵە هەنگە یەک مەلیکەیان هەیە پێی ئەڵێن شاژن، هەموو ئەو هەنگە بە ئەمر و بە هینی ئەو شاژنە هەڵسوکەوت دەکا لە ناو ئەو کوورەیە و مەلیکە نەمێنێت، مەلیکە نەمێنێت یاخود شاژنی پێ ئەڵێن نەمێنێت، ئەو سنووقە هەنگە هەچەند مێش و عەدەدی هەنگی تیا بێت ئەفەوتێ. تەنها ئەو دنکە حسابە کە تیایانایە. خاسەتمەندی شاژن ئەوەیە شاژن گەرا دائەنێ و عەدەدی مێش زیا ئەکا واتە هەنگ زیا ئەکا لە کوورەکەیا، هەنگەکانی کە ئیشکەر و هەنگوینهێنەرن. بەس شاژن ئەتوانێ بەچکە دابنێ و زاوزوو بکا و بەچکە زیا بکات. مەسەلەی نەمانی شاژنیش کە شاژن نەما هەنگەکان ئەتوانن لەگەڵ نەمانی شاژنا شاژنی تر دروست کەن بۆ خۆیان بۆی لە فەوتان بەدوور بن. ئێستا ئەمەی مە بۆ بەجێ ماوە بۆ زستان ئەم هەنجوینە هەرچی تیا بەجێ بمێنێ زستانەی تر لێی ناسێنرێ لەبەرەی شیلە و گوڵ لە زستانا کەمە ناتانێ هەنجوین بێنێ ئەم هەنجوینە کە بەجێی ئێڵین لە هەنگەکەیە ئەوە هەنجوینە کە بەجێ ئێڵین بۆ هەنگەکە بۆی لە زستانا کە هەنجوین نییە یعنی گوڵ نییە بیخوات بۆی کەی بکەوێتە بەهار تا شیلە و گوڵ پێیەگاتەوانی بۆمان بەجێشتووە ئیتر. مەسەلا بڵێن ئەم هەنگە بۆ نموونە چوار شانەی واتیە هەری جسانە ها. ئەمەی تر لێی ناسێنی. ئەمەی تر لێی ناسێنی لەوەی کە ماڵی خۆیەتی بۆ جسان. بۆ ئەوەی بیخوات. هەنگمان هەیە چوار شانە هەنگوینە عەسڵی تیا ماوە لەگەڵ ئەو هەنگوینە عەسڵای تر بۆ خۆی ئەو پێژی تا بەهار بەهاری لەگەڵ شیلە پەیا بوو ئەو هەنگوینە لەو کۆنەکان دەرێنێتۆ چی تێکردوە دوا دەنکێکی دەرێنێتۆ پاکیەکاتۆ ئەو شانە ئەیخواتۆ ئەمجا شاکە ئەکەوێتە گەرا گەرا دائەنێ ئەو هەنگوینە دەرخوادی ئەو گەرا ئەدا یەک زەڕە هەنگوین نامێنێ لەو هەنگا حەتا یەتە مانگی چوارو ئەیهێنیتۆ بۆ ئێرە بیگوشە کیلۆیە شیلەی تیا نیە حەمووی ڕۆژانە ئەیهێنێ و ئەیخوا ڕۆژانە ئەیهێنێ و ئەیخوا یا بە کێ یا بەو هەموو بەچکە بەڵام بەهات بە ئەو لە پەسا ئەڕوا و فڕێ ئەیا. شاهەنگەکەی سا ئەوەتەی بینی ئەوە نابێ و شاهەنگەکە بینیمان بچووکە بەڵام بەهار ئەوەنە درێژە بێت لە بۆچی لەبەرەوە لەوەڕ زۆرە هەموو هەنگەکان خواردنی ئەوێنێ ئەویش ملیارێک گەرای پێیە ملیۆنێ نیو ملیۆن ملیۆنێک گەرای پێیە لە پەسا ئەگەڕێ بەسەر ئەم شاهەنگانە و فڕیاتە ناوی و ئەو هەنگە ئابەوە پێشەکەوێ هەتا مانگی چوار من ئیسیفادە لێرە ناکەم بەڵام لە مانگی چوار بەدواوە کە هێنامە ئێرە ئیتر نەک لەوەڕی ئەوێ نە دەرمانی ئەوێ نە خواردنی ئەوێ حچی ناوێ. داینێ بە پشتی خوا تا کەی تا مانگی هەشت. یاڵا بگرە تێک ئێ هێشی پێوە مەیەڵە. ئەو شانە بۆ سپی و ئەو شانە ڕەشە، ئەو شانە کە لە هەنگایە یەک ساڵ بێ شانەکەی سپی و جوانە، کە بوو بە دوو ساڵ و سێ ساڵ لە هەنگەکە ماوە ئەو ساڵانە و ڕۆژانە و مانگانە بەچکە ئەکاتە ئەو شانەوە ئەو هەموو وەجبە بەچکەیەکی کە دەرەچێ ئەو کەرتێ بەرە مێوی ئەدا کە بەرە مێوێدا شانەکە ڕەش ئەبێ حەتا لە هەنگەکە بمێنێتۆ کۆنتر بێ ڕەشتر ئەبێ هەنگوینی سپی شانەکەی و یا هەنگوینەکەی هی ئەو ساڵەیە بۆیە سپیە ئینا بمێنێتەوە ڕەش ئەبێت. باسی سەرێکی ئەم هەنگانە بین بەش زانی چیان تیایە هەنگوینە شتێکیان لێ دەربێن بێرە یا اللە خوایە بە ئیزنی تۆ تەواو زان هەنگوینیان تیایە ئیشەڵا بێرە با دەستیان پێ بکەین یا اللە. یاڵا دەی بسم اللە الرحمن الرحیم خوایە بە ئیزنی تۆ یا اللە یا اللە یا اللە ئەمە کاک دلێر ئەم هەنگانە پار لە کا عوسمانم کڕی هەنگێک 75 دلارم پێیە 74 دلار شتێکی وابوو ئیتر ئەم ساڵەکەش باش بوون وەڵا سەفەری باش پێشوو بڕێکمان باشمان لێدان ئەم سەفەریشە بزانین ئیشەڵا سەردانێکیانەکەم بزانین چیان واتە یا بسم الله قورس نەبوون دەستی مێنە داینێ داینێ و تازە تێکراوە ئەوە شەدانێ بڕۆ دەی تا نەگەیتە کەبس دەستی لێ مەدە کەپسی واتە بڕۆ دەی ئەوش دەست دەست لێ مەدە تا ئەم هەنگە هی وڵاتی غاریجە نامسرا لای کوێیە وڵاتی مێشەکان هێناوە هەنگێکی ڕەشە قەوقازیە شتێکی وایە یا الله هیچ وا پێوە چاک گەران نییە. کێڵگەکەی حاجی محەمەد فراوانە، لە ژێر سایە و سێبەری دارگوێزەکاندا چەند سندووقێک هەنگی بۆ تاقیکردنەوە داناوە و وەک خۆی دەڵێت، هەنگی ئەم سندووقانە ئوسترالییە و پێی دەوترێ قەوقازی. بەرهەمی هەنگوینەکەشی ڕەشباوە و تام و بۆنێکی تایبەتی هەیە. ئێ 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 ماشەڵا دیارە ماشەڵاڵی گوڵە ئەی خوا نەیبڕێ ئەی خوا نەیبڕێ بەسە کاک جەمال خوا یەکەش بەجێ بێڵی بۆ باش. جۆرەکانی حەوت بۆ هەشت ڕەنگ هەیە، یەکێ لەوانە ئیتالییە، دووهەم کرینیۆڵییە، سێهەم میسڕییە، چوارەم قەوقازییە، پێنجەم کوردییە کە هەنگی خۆمانە ناو شاخ، وەمجا هەنگی مەڕەمان هەیە هەنگێکی زەردی دنکەکانی قەویترە و هەنگە بزنەمان هەیە هەنگێکی ڕەشی دنک وردە و هەنگی بزنەکە دایم تووڕەترە دڕترە لە ئیشکردنا. هەنگە مەڕەکە نەرمترە هێواشترە لە ئیش کردنا ئەمجا بۆ پێوەدان ئەو هەنگە ڕەشە زیاترە گەزێ هەنگی مەڕ کەمترە گەزێ. ئەو پێڵە هەنگی وێرانە خۆر. ئەوە با خەڵک جوان بزانێ شانە هەیە ڕەشە هەیە سپیشە کێشە نیە هەڵاڵەکە دەرناهێنێتۆ هەڵاڵە زۆرە هاوینێ دەری ناهێنێ جا هەنگوینەکەی تێکا بەسەر هەڵاڵەکە هەنگوینەکەی تێیەکا لە عەینی کەبسکردنی هەنگوینەکە شانەکە کەبسەکا هەڵاڵەکەی وا ناو کونی دایکی بەچکەکانە. جا هەیانە تاڵە هەیانە ترشە هەیانە لەوانەیە مەسەلا بڵێین ڕەنگە سوێر بێ هەیان مەسەلا ئەنواعی نوعی تیا ئەمجا هەڵاڵەکە ئەنواع ڕەنگە هەیە زەردە هەیە ڕەشە هەیە مۆرە هەیە سپیە هەیە سوورە. لەو گوڵە کە ئەیهێنێ ئەو بە گوێرەی خۆی ئەیهێنێ ئەو من نازانم ئەو لە چ گوڵێک ئەیهێنێ. مەسەلەی هەنگوینی ئێمە لەم مەنتیقەی ئێمە مەنتیقەیەکی کوێستانییە، مەنتیقەیەکی شاخاوییە، هەنگوینی مەنتیقە کوێستانییەکان و شاخاوییەکان هەنگوینێکی تایبەتە بەوەی کە زەرعاتی لێ نییە، تەنها لەسەر گوڵی سروشتی ئەژی، کە لەسەر گوڵی سروشتیش بژی هەنگوینەکەی باشترە لەگەڵ گوڵی زەرعاتی. زەرعاتی وەکو پاقلە، وەکو بامیە، وەکو گوڵەبەڕۆژە، وەکو کونجی، ئەمانە کە بۆی دائەچێنرێ یان دائەچێنرێ لەوە ئەیگرێ، خەسڵەت و تامەکەی و چێژەکەی کەمترە لەوەی کە لە گوڵی سروشتی خوایی بیهێنێت. ئەو هەنگوینە کە لەو دێیە هەیە هەنگی کابرا لەگەڵ هەنگی ناوشاخ و ناودار هیچ فەرقێکیان نییە بە مەرجێ کابرا خۆی خواردنی پێ نەدات. خۆی خواردن نەیا بە هەنگەکە ئەویش هەر وەک ئەو هەنگی ناو دار و ناو کوێستان و ناو شاخە هەر لە هەمان سەر گوڵ و لە هەمان شیلە و لە هەمان شوێن ئیش دەکات. ئەمە دایکان تەواو نیە کە دایکی تەواو نەبوو دیفاعی پێ ناکرێ کە دیفاعی پێ ناکرێ هەنگەکەی تر ئازاترە لەو یەن ئەیەن بەسەریا ئەم هەنگە وێرانەکەن و تەواوی تر پەرپوو دەبێ و ماڵی وێرانە بێ. چۆ شاکە زەلیل بووە بە هەموان لێیان داوە کوشتویانە. ئە چاو لێتە ها ها داماو ئە ئە کەوتە ناو هەنگەکە سەی کوژن. هەویر زستانان ئەدرێ بە هەنگ، ئەو هەویرە لە هەڵاڵە و ڤیتامین و پڕۆتین و هەڵاڵە و ئەم چەند شتێک هەیە دروست ئەکرێ لە هەنگوین، بۆی تێکەڵاوە کرێ چونکا جستانان خواردن کەمە لە دەرەوە خواردن نییە هەنگەکەش ئەگەری هەیە ئەو هەنگوینە کە بۆی بەجێڵراوە لەلایەن کابرای هەنگەوانەوە کەم بێ بەشی نەکات ساڵانە دوو جار ئەیدرێتێ لە زستانانە کە مەوسیمی هەنگوین لێسەندن و هەنگوین نییە تەنها بۆ هەنگەکە بۆ خۆیەتی ئەیخوات پەیوەندی بە هەنگوین کردنی هاوینەوە نییە هەنگوین بە عەسڵ و بە عادی بەو هەویرە نابێ بە عەسڵ و بە عادی چونکە هەنگوین تەنها لە مانگی حەوت بۆ هەشت ساڵانە هەنگوین ئەکات. ئەو هەویرە لە چەند شتێک دروست دەکرێت، یەک هەنگوین، دوو هەڵاڵە، سێ ڤیتامین، چوار پڕۆتین و گەنمە ئاردی گەنمەشامی یاخود ئاردی پاقلە، ئەمانەی پێوە تێکەڵاو ئەکرێ ئەیدرێتێ بۆ برسێتی زستانەی. ئەمە خۆی ئەو شانەیە کە ئەساسی بۆ دانانرێت ئەمە شانەی خرکاڵە ئەساسەکەی کاکە ئۆمەرە ئەساسی نەبێ ئەمە ئاوە بە وشکی دانێن خۆی هەنگ هەڵیەمژێ ئەمەش ئەمەش ئا ئەم مێوە خەڵتەیە کە بە کچەرا ئەمەی تە هەنگوینەکەی بە کەڵک نەهاتووە ئەمەم نەکرۆتە ناو هی خەڵک ئەمە هەنگوینی پێوە نەبووە بە کەڵک نەهاتووە ئەها بڕوانە لێرە هەنگوینەکەم لێ کرۆتۆ لێرە هەنگوینەکەم لێ کۆتۆ لویا لێم کرۆتۆ لویا لێم کرۆتۆ ئەمەی فڕێ ئەیرێ ئەمەی دووبارە ئێمە ئەیتوێنینەوە ئەیکەینەوە ئا بەم قاڵبە مێوە. ئەم قاڵبە مێوە ئەبەینە مەسیب لەوێ ئەیکەینەوە بە شانە تەنکەکە ئەیەینەوە لەمەو ئەمەی لێکەینەوە هی پاک و پوخت. ئەمەیە کە ئەڵێن ئەساس گیراوە بە هەنگەکە یا مێوی دراوەتێ ئەمەیە ئەمە لە هەنگەکە گیراوە ئەکرێ بەم گەڵا تەنکە جا بەم شێوەیە دانرێ لەسەر شانەکە بەم جیازە بەم جیازە کارەباییەیە. کارەبایەکی کەمی لەسەرە ئەدرێ لەم سەرە بزمارە لەگەڵ ئەم سەرە بزمارە تەواو. ئەمەی تر ئامادەیە بۆ ئەمە کە ئێماڵێن ئەساسی هەنگ ئەوەیە کاکە با جوان کاکە بۆمان هیچ شتێکی زیاتری نییە لەسەر ئەوە کە ئەمە باسی ئەومان کرد ئەم مێوە کە ئەدرێ بە هەنگ پێوترێ ئەساس ئەدرێ بەسەر تەلەیە و پێشتر چاکمان کرد بە کارەبا ئەمجا لە دوای ئەوە کرێتە کوورە هەنگەکە ئەم شانە هەنگوینەی لێ دروست دەکات. دوای هێنانەوەی بەرهەمی هەنگوینی ئەمساڵ، حاجی محەمەد و جەمالی کوڕی دەست دەکەن بە جیاکردنەوەی پاڵفتەی هەنگوین و هەنگوینی شانە لە یەکدی. بەشێکی زۆری هەنگوینی شانە ڕەشەکان لە ڕێگەی ئەم ئامێرەوە جیا دەکرێتەوە و پاشان دەپاڵێورێت، وەک دەبینین ئێستا هەنگوینێکی پاڵفتەی کوێستانەکانی پێنجوێن بە تام و چێژێکی نایابەوە ئامادەیە. وەک دەبینن ئێستا هەنگوینێکی پاڵفتەی کوێستانەکانی پێنجوێن بە تام و چێژێکی نایابەوە ئامادەیە. لە دوای هینەکەی خەڵتەکەی ئەم هێڵەکە ئەیگرێ و لە دوایە بە بەو هەنگوینە ڕوونە. ئیسە زەلامانە ئێڵێ کاکە بیکە ناو پیاڵەی ئاو ئەگە بڵاو بۆوە ئەوە هەنگوینی عادیە ئەگە بڵاو نەبۆوە هەنگوین ئەمە بابە ئەمە پرسیار نیە بەخوا هەمانە ئەڵێ ئاوری پێوەنێ ئەگەر قرچە قرچی ها ئەوە ئاوی وا پێوە ئەوە ساغ نیە شەکری وا پێوە ئەمانە قسە نین. هەنگوینی ئەسلی هەچ کەس لێی خوارد بە ئەونە لێی کردە سەری زمانی و تامی کرد لەگەڵ هەنگوینی عادیا زۆریان فەرقە هەنگوینی عادی تەنها ئەوەیە شیرینە شیرینە ئەو بێ لە شیرینیەکە بەڵێش هەنگوینی ئەسلیش هەر شیرینە بەس بێ لە شیرینیەکە تام و بۆن و چێژێکی تایبەتی خۆی هەیە ئەو ئینسانە کە چوە ناو قوڕگی هەست بە شەش حەوت نەوع تامی عەجایب دەکا کە لە هیچ شتێکی کەیان نیە لە هەنگوینا نەبێت. هەنگوین بە گەرما تێگەچێ ئەمە یەک. هەنگوین بە سەرمای زۆر تێگەچێ ئەمە دوو. هەنگوین بە بۆنی خراپ تێگەچێ ئەمە سێ. نابێ هەنگوین ئەبێ هەنگوین وەک ئینسان وایە شوێنی عادەتی بێ نە شوێنی گەرم بێ نە شوێنیشی زۆر سارد بێ. خوا لێم نەسێنێ لەگەڵ مسوڵمانانا چوار پێنج کوڕم هەیە هەموویان بەشدارن تیایا. هەر چوار و پێنج یان شەشیان بەشدارن، هەرێکێ مەسەلا کۆمەڵێک و هەرێکێ نەختێک و بۆ خۆی تر تیا ژیاوین و ڕۆژانە و ساڵانەی خۆمانی لێ پەیا ئەکەین.